خب مادر زۆر بەسەر باشە. ئێمە ئێرانی لە دەبێ بابەتی تۆبارەکانە ئەبێت لە پێشدا بابەتێک ڕۆشن بکەینەوە. ببینین موضوع ئەساسی کە بابەتی سەرەکی ئەوەی کە بێتە هۆکاری ئەوەی کە تۆباران بکەین چییە؟ لەبەر ئەوەی کە تۆبارانەکە کاردانەوەیە، هۆکارەکەی بوونی گروپی تیرۆریستیە لە شارە سنووریەکان و ئەم گروپانە لە هەوڵدان بە وەرگرتنی سوود لە هەرێمی کوردستان کە چالاکی دژی شارەکانی ئێمە ئەنجام بدەن. حاڵەتێکی سروشتیشە کە ئێمە بە ئەو هەماهەنگی لەگەڵ هەرێمە هەمانە بۆ پێشگرتن لەم بابەتانە کۆماری ئیسلامی ئێرانیش بە پێی یاسانی و دەوڵەتیەکان ئەتوانێت لە خۆی بەرگری بکات و ئێمە هەموو هەنگاوەکانمان کە ئەیگرینە بەر هەمووی هەنگاوی بەرگریە و ئێمە هیوادارین کە هەرێم و حکوومەتی عێراق بتوانن کە ئەم گروپانەی کە دژی حکوومەتی ئێرانن کە ئەیانەوێت کە بەرهەمی ئەوانەی کە لە سەر مەرزەکانە دائانیشن بە هەدەری بدەن خۆیان توان ئیداری بدەن و ئەم کێشانە چارەسەر بکەن. و من ئێمە یەک پرسیاری زۆر ئاشکرامان هەیە کە لە هەموو دنیایە ئەگەر ئەم کەسانە پەنابەرن، پەنابەر لە سەنگەرە ژیان ناکە و چەکداریش نییە. و ئەگەر ئەمانە ئۆپۆزیسیۆنن، ئێمە و عێراق دوو وڵاتی دژبەیەک نین تا ئۆپۆزیسیۆنەکانی یەکدی پەنا بدەین. و ئێمە داواکارین لە حکوومەتی عێراق بۆ ڕێگری و ماوەڵەکردن لەگەڵ گروپەتی تروریستەکان و کردەوە تروریستەکانیانە کە چەند هەنگاوێکی باش بنێن. و ئێمە لە لێژنەی هاوبەشی ئەمنی چەند ڕێکەوتنێکی زۆر باشمانە، ئیشاءەڵا ئەو ڕێکەوتنانە جێبەجێ بن و کێشەکانمان چارەسەر بێت.